یەکەمین کۆبوونەوەمان کرد لە بەینی وەفدی دانوستاندنی یەکێتی و پارتی لە مەکتەب سیاسی. ئەمە یەکەمین کۆبوونەوە بوو. پێش ئیستا ئیتیفاقات هەبوو کە هەندێک لیژانی هاوبەش دەستنیشان بکرێت. لەبەر ئەوە بەحسی وەزعی ئیستای سیاسی عێراقمان کرد، پەیوەندیەکانی پارتی و یەکێتیمان کرد، تاکیدمان لەسەر ئەوە کرد کە پێکەوە دەبێ ئیش بکەین، کار بکەین، حتا لەگەڵ بەغداش دانوستاندن هەوڵ بدەین پێکەوە بکەین. بە حەقیقەت هەر وەکو ئەزانن 9 مانگ دەستنیشان کراوە کە ئەندامانی بەرلەمانی تازە کۆببنەوە و پرۆسەکە لەوێ دەست پێ ئەکات. ئینشاءاللە پێش ئەوە هەوڵێکی جددی ئەدەین کە پارتی و یەکەتی حەزیش ئەکەین هێزەکانی تری کوردستانیش بەشداری بکەن، بەس عەلەقەل ئەو پەیوەندی ئێمە و یەکەتی ئەساسە. ئینشاءاللە نەتیجە خێر ئەبیت، دەورمان بەهێزتر ئەبیت، دەنگمان بەهێزتر ئەبیت، بەهێزتر ئەبیت لە بەغدا گەر پێکەوە بیت. ئەمە زیاتر قسەمان لەسەر داخوازی و داواکاری و مافی کورد و کوردستانمان کردووە. ئێمە کە ئەچینە بەغدا بۆ ئەوەی مافی کورد و مافی ئەم هەرێمە مسۆگەر بکەین، شان بە شانەوەی کە موستەحەقاتی کوردستانیش لە کابینە و لە دەوڵەتی عێراقی دەستنیشان بکەین بۆ ئەوەی بتوانین ببینە شەریکێکی حەقیقی لە عێراقێکی تازەی دیموکرات و فیدرال بۆ ئەوەی بتوانین خزمەتێکی باشی مللەتی عێراق و کوردستانیش بکەین.